فەڵەگای مانیێنمێ چی ڕەنگ ڕوخساریە مانیێنمێ فەڵک مانیێنمێ چی چاپ و فەڵەکێکێ مەگیۆڵەوە دۆر و وێشەرە فەڵک ڕەسم ڕۆژگاریت ئینە نەوێ کەیۆکی دەست بۆ یۆ زاڵەمانە فەڵەگا ئەخپێدا خەکاتکە هەر ڕۆزەخمێ مامە کوڵنەوە فەڵک بەخەم پەروەردەکرێنمێ شای چۆڵاتە چەنەما سنیا ژن ژیوای ئازادی هەناسێبێ کە جەگەڵمانە پەنگیان فەڵک ئارۆما جەدەست لوا چون یەگیر و یەکدەنگێنمێ هەر بە خاتوانی یوگینێنمێ نەتەوەی سەدما کۆتنمێ فەڵک تەمام و ژیوای ما پەڕ بێنجەزام و خەم و خەفەتەکە ڕەفیقەکەم لوێ جەلام و هیچ کەس ئیسە نەمەنەن جەلام بەجیاتی شایی ڕەفیقم خەمە هەمیشە بیەن و هەمیشە جەلام چر و سایگەردوو نەمێڕێنمێوە ئەخ فەڵک فەڵەگای گاوارەی وەتەنەن مێ گێڵان مشاق بە شاکۆ بەکۆ ڕەنگ زەردی خەزان خەتا پاییز بێ ڕەنگ زەردی من خەتای تۆ کە چر و گەردوونی چاق و فەڵەکیر مێڕیامانیا پیر بێنمێ پەسۆ مامۆستا عوسمانی ماچۆ بەغەم پەروەردەکرێنمێ تنگنا پیروها شاد کلا یوترینی جنبین می به حکایت و داستان پیر قدیمی که شو ما برو برین می یا بشاطر نفتی پس و امتحانی کتگ نور می درس وانن می چروهای شاد بیاروانه لازم پایداری به ما گرم کرین می یادش بخیر چم روانه بینا یار سروانه بوینونش هر کل شکر گزار به سر زمین و اشکار که روز قرزی حلالش بونا صفا وش وسیه به وقت دیار به همسا چنی همسا خاص به هرچی چو فرق کری فلک فقد وقت وش به بلام ایسا فلک نیمو جوانه کما بیانه بسر بارو موادی بەرجەڕا و کۆڵ بەرمێ کوژیوە پێی بەراوردونان و ژەن و زۆڕوویش فەرەنگ و کولتوری ماسوچیا فەڵا کەس مەتا جەسوواردیما بنووسۆ یاگۆ هونەرمەندی بێن بەلوتی کەیسە شاباشکەر و سەر چۆپین بەڵام تۆ بزانم من جەنەتۆ ورای ناکە منووس و جەنەتەوە ئەم کە باشتە تۆ بشناسی وە فەرهەنگ و کولتور و من هەناتە کوتەنیا دلێ مەسرووە مانجوو منە کە منووس و جەڕا و ئازادی مەوینووە کێ ڕۆیە قەڵامم یاوان بەلووتکە وێت خاز مزانی براکەم بە یەک دەست چەپڵێن مەکوویۆ تەلاق و کابرای نۆتچەی کۆتە بۆ جۆیمانێکێ خەتا وێمانن وێمان مێنگە دڵپیسن مێ حەز مەکەن ڕەفیقما جەما سەرتەر بۆ وەختەمەوین مێستەرتەر هەمیشان مێ فەکروانێک کە سەر کۆتشکەرمێنە ڕادروزانێکی ئەوڵ زوانما بە شوازێ دروست پارێزمێش دوومانە نەجول و بەرگی ما کەرمێ وەرمان نەفاڕمێش یەرم ئانە نەفەرەنگ و نەتەویما بنووسمە تا فەراموش نەکریەمێ چوارم وت خاستر مەزانی جەمن پەش یوترینی هەڵی نەکەرمێ وەختی دەست تۆ دلێ دەست من بۆ لای یوترینی یوگیر بۆ مێ ئاوەختەنێکێ مەتان واچمێ بە یوبیێما شانازی کەرمێ وەختی من و تۆ لای یوترینمان مێ دۆشمەنەکەما با کوربانێ دڵنیا و ئانە هەنمێ هیچ کەسێن مەتە جیای وزۆ بەینما